بینکردنی قەرزی پیشەسازی و قەرزی خانوبەرە کە ئێمە دڵنیاین و ئامادەی بانکەکانی عراقیش هەیە بۆ ئەم کارە بۆ دابینکردنی قەرزی خانوبەرە و قەرزی پیشەسازی، بەڵام تەنسیقێکی وهانیە و گرنگە کە کار لەسەر ئەوە بکەین کە ئەو فەرعانەی بانکانەی بەتایبەتی کە بانکی ڕافیدین دانیشتنمان لەگەڵا کردوون و ئامادەی خۆیان دەربڕیوە و ئەگەر کە بە نەتیجە کردنەوەی فەرعیەوان و چارەسەرکردنی کێشەکانیان کە چەند کێشەیە کە دروست بووە وا ئەکات کە ئەم قەرزانە بۆ قەرزی پیشەسازی و قەرزی خانوبەرە بوژانەوەیەکی ئابووری بە تەواوەتی بە تای هەرمی کوردستان و سلێمانیشەوە ئەبینرێت.